کەیانیان لە هەڵبژێر لێدوانی چەند هاوڵاتیەکی وەرگرتووە لەسەر ژیان و بارودۆخیان و حکومەتی ئێستا یاریم. ژمارەیەک لەو هاوڵاتیانە ئاماژە بۆ واکەن حکومەتێکە لەسەر جەمبوارەکاندا شکست بێنێ و ڕۆژ لە دوای ڕۆژ گوزەرانی هاوڵاتیان خراپتر بێ، ئیتر کاتی ئەوەی مەڵاوی بکە. ئاشڵێن لە بری ئەم دەسەڵاتدارانی ئێستا بێ عەقڵی نوێ و خەڵکانی لێوەشاوە بێنە پێشەوە بۆ ئەوەی ئەوەشی هەیە لە دەست نەدرێ. قۆناغێکی نوێی سیاسی هاتۆتە پێشەوە و هەمووی کە لە 26 ساڵی ڕابردوو ڕوویداوە ترۆپچان بە ڕیفراندۆم تەواو بوو دەری خست کە دەسەڵاتی سیاسی لە هەرێمی کوردستان لە دەستی ئەقڵێکی حەکیمانیە و حکمەتێکی ئەوتۆ ئەم وڵاتە بەڕێوە نابا و کاتی ئەوەیە هەندێک گۆڕانکاری جددی لەناو چ لە پێکاتەی حکومەت وەکو حکومەت و هەیکەلی ئیداری و چ لە پێکاتەی لایەنە سیاسیەکان کە ئێستا پێکهێنەری ڕاستە خۆی حکومەتی هەرێمی کوردستانن پێویستەکە گۆڕانکاری بکەن. ڕاستیە ئەم حکومەتە دیارە لە ڕابردووە لە 26 ساڵی ڕابردووە فەشەلیە ناوە و سەرکەوتونە بۆ لە کارەکانیە. حکوومەتێکی کاتی کات بەڕێکەر تا هەڵبژاردنی داهاتوو هەم بۆم بۆ هەرێمی کوردستان هەم بۆ دانوستان لەگەڵ بەغا زۆر زەرورە و زۆر پێویستە و پێویستە عقلێکی تازە، عقلێک کە یاسا ناز بێت، دەستور ناز بێت، دووبارە سەر لە نوێ بڕواتەوە دانوستان لەگەڵ بەغا بکە. هەر نیشتیمانێکە لە هەر بوقعەیەکی ئەم دنیایە لە هەر جێگایەکە کاتێک کۆمەڵێک کەس شوێنێک بەڕێوە بن، ئەگەر بۆ ماوەیەک فترەیە کە دیاریکرا سەرکەوتوو نەبن لە بەڕێوەبردنی ئەو شوێنەیە پێویست ناکە کەس هاواریان لێ بکە، حەق وایە خۆیان بچنە دواوە کۆمەڵێکی باشتر، کۆمەڵێکی تەکنۆکرات، کۆمەڵێک کە بتوان لە ناو ناخی خەڵکا بژین ئەوان بێن ئەو وڵاتە بەڕێوە بەرن. بەڵام دیارە لەم کوردستانی ئێمەیە لەبەرەوەی دەوڵەت نین لەگەر ڕێز ماچکە ئەگەر دەوڵەت بووینایە ئەم هەموو درێژکردنەوە و ئەم هەموو ئیزافەکاریە بۆ حکومڕانی نەئەکرا. ئەمە بینیمان ئەم حکوومەتە دوای 26 ساڵ لە بەڕێکردنی کارەکانی بۆمان دەرکەوت کە لە دوو ڕووە بەڕاستی فەشەلی هێناوە، یەکەم لە ڕووی سیاسەتکردن، دووهەم لە ڕووی بەڕێوەبردنی ئابووری. لێرە گەشتە چلۆپۆپەکە ئەو سیقەیەی لەدەستدا کە بەڕاستی ئەم حکوومەتە بە کەڵکی ئەوە نایە حکوومەتداری کوردستان بکات.